الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام علی رسول الله اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. خۆشەویستان و ئازیزانم، لە وانەیەکی تر لە وانەکانی زانستی جوان خوێندنەوە لە کتێبی پوختەیەکی بەسوود لە زانستی تەجوید، پوختەی زانستەکە لەم کتێبێک کەوا باسمان کردووە، دەتوانن زیاتر بیخوێنەوە بۆ ئەوەی زیاتر لە وانەکان تێبگەن و حاڵین. پێویستە بە گوێ لەم وانانە بە تەواتی ڕابگرن، چونکە هەم بابەتی کرداری تەطبیقی لەگەڵە و هەمیش بابەتی شەرحکردنی کتابەکە ان شاء اللە بە یارمەتی خوای گەورە. جا لەوانەیە ئەم جارەمان بە یارمەتی خوای گەورە چینە سەر بابەتێکی گرینگ و هەستیار کە ئەویش یاسایەکانی چیە؟ حوکمی لامە. حوکمی لام، ئایا لام بخوێندرێتەوە نەخوێندرێتەوە، لەسەر ئیسمە، لەسەر فعلە، لەسەر حەرفە؟ جا لام سکونی لەسەرە یاخۆ سکونی لەسەر نییە، چۆن بیخوێنینەوە؟ جا لەم وانەیە بە یارمەتی خوای گەورە باسی ئەو لامانە دەکەین کەوا لە قورئانی پیرۆزدا هاتیە و حوکمی لام چییە. جا ئێمە هەندێک لەو لامانە تێڵکێشکردنمان هەبوو، ئەمە باسمان کردە پێشووتر، لامانەی ئیدغامە، چونکە لام کاتێک کە نون و نونی لە پێش هاتووە، واتە یەڕمەلون بوو و ئیدغام دەکرێت. بۆ نمونە بەل یاخود بەڵ ڕەبکم یاخود وقل ربی زدنی علما، ئەو لامە ئیدغام دەکرێت لەگەڵ ڕاکە لەو، چونکە هەم علاقات الحروفمان خوێندیە. جا بۆ نمونە متجانسینە، متقاربینە، زانی کامە حکم لەو حکمانە وەردەگرێت. هەروە شوێنێکی ترمانێ لە هەم لە سەرەتای کەلیمە، هەم لە ناوەڕاست، هەم لە کۆتایی لام دێ بوونی دێ، چونکە کەلیماتە، هەم ئیسمە هەم فعلە، لە چ حاڵەتێکدا دێ هەیتمان لام ئاشکرا دەکەین، واتە لامەکە دەخوێندرێتەوە. جا بە هەر سێ شێوازەکە دابەشی چەند شێوازێک دەبن. بۆ نمونە هەر سێ شێواز، هەم تێڵکێشکردن، هەمیش لە سەرەتا و کۆتایی ناوەڕاست، هەم لە شێوازی ئاشکرایی، دەبێتە چەند بەشێک. بۆ نمونە یەکەمیان نادێ لام و تعریف، ئەو لامەی کە دەچێتە سەر ئیسمان، لەسەر ئیسمەیە. جا لام و تعریف ئەمە دوو جۆر لاممانەیە، دەتوانین بڵێن ناوە زانایان ناویان لێ نایە بە لامی شەمسی و لامی قەمەری. بۆ ئەوەی ئاسان بی، مەبەستمان چییە لە شەمسی و قەمەری؟ لەبەر ئەوەی شەمسی واتە لام لە وشەی وەشەمسی ناخوێندرێتەوە، واتە لامەکە لەوێ ناخوێنێ، بەڵام القەمەڕ لام لە وشەی قەمەڕ دەخوێندرێتەوە. جا کاتێک کەوا شەو داهات، بۆ نمونە کە ڕۆژ بە دیاکەت شەو نامێنێ، واتە هەندێک لە زانان باسی ئەو قسەشیان کردیا کە دەڵێن شەمسی واتە کاتێک کە ڕۆژ بە دیار کەوت ئەلف و لامەکە ناخوێندرێتەوە. والقمری ها والقمر کاتێک کە مانگ بە دیار کەوت ئەلف و لامەکە دەخوێندرێتەوە والقمر. بەو شێوازانە بازەکەم بۆ ئەوی تەڵەبە زیاتر لێ حاڵی بی و تێبگە. جا دێنە سەر لام و تعریف، ئەمە 14 پیتمانێ کاتێکەوە بە دوای لامی داهات دەخوێندرێتەوە و هەروە 14 پیتی تریش هەیە کە ناخوێندرێتەوە، هەم لە شەمسی و هەم لە قەمەرێک. بۆیە لێرە باسی و کەلیماتان دەکەین بزانین چۆن بیان ناسینەوە لە قورئانی پیرۆز، لە نووسینەکەی چۆن بیان ناسینەوە. الشمس، الشمس یان والشمس وضحاها. والشمس وشەی واوەکە کاتێک کە دەچێت سەر شینەکە، لەبەرەوەی حرفی دوای لامەکە چی لەسرە؟ شەدە. یعنی ئێستا چۆن ئەلف و لامە چی بناسمەوە؟ شەمسیان قەمەری چۆن بیناسمەوە؟ ئەگەر هاتوو وشەی پێشی، بۆ نمونە وەشەمسی، ئەگەر لامەکە سکونی لەسە بوو لە قورئانی دەخوێندرێتەوە، واتە قەمەریە. ئەگەر سکونی لەسەر نەبوو لامەکە، یەکسەر بزانە حەرفەکی شەددە بەدووی داهاتیە. والشمس، کەواتە سکونەکەشی لێرە نەکرایە. ئێستا دووبارە دەکەمەوە، ئەگەر هاتوو لامەکە سکونی لەسەر بوو دەخوێندرێتەوە، دەبتە قەمەری. ئەگەر سکونی لەسەر نەبوو ناخوێنەوە. تەئکید بە بزانە لە مادەم سکون لەسەر نە ئیلە شەدە لە دووی هاتیە، ئیلە شەدوی لە دوو هاتیە. والشمس الرحمن بۆی بیناسەوە. کەواتە ئێستا لامی قەمەری 14 پیت بە 14 پیت، کەواتە هەر 28 پیتەکەی زمانی عەڕەبی و هەروە پیتەکانی ئەبغی حەجەکە وەقیف عەقیمە، یعنی هەمزە بە خا حەجەکە ح جیم کاف واو خا ف عین قاف یا میم ها، ئەوانە قەمەرینە. واتە هەر کاتێک ئەلف و لامی لە پێشاتە لە دوی ئەو پیتانە لامەکە دەخوێندرێتەوە، بەڵام لەوەکانی تر ناخوێندرێتەوە. چەند نمونەیەک تطبیق دەکەین. بۆ نمونە شەی الرحمن یان الرحمن. ئێستا خوێندراوە یان نەخوێندراوە؟ ئەلف لامەکە سکونی لەسەر نیە لامەکە لە قورئانێ. ال نا ئەڕ یەکسەر. قل أعوذ برب ناس قل أعوذ برب الناس برب کەواتە یەکسەر چوە سەر نونەکە لامەکەت نەخوێندو سکوی لەسەر نیە کەواتە ئەلف و لامەکە دەبێت ئەلف و لامێکی شەمسی. قل اعوذ برب برب غلطە ها ئەلف لامەکەی لەگە مەخوێنەوە برب نا برب الناس ئێ وشەی الداعی داعی کەواتە هەر کاتێک شەدەکە هات لە دووی لامەکەی کەواتە لامەکە سکونی لەسەر نەکردیا یەکسەر بەو شێوازی بیخوێنەوە یان الحاقە یان بۆ منە الثمرات الثمرات الطامة الطا الطامة طاەکە شەدەی لەسەر هاتە طامة یاخود بۆ منە الثمرات یان والذاريات ذروة والذاريات والذاريات ذروة فالحاملات وقرا فل لەوێ دەخوێندرێتەوە بەڵام والذاریاتی ناخوێندرێتەوە ئەوەش شەمسی و قەمەری بەو شێوازەیە کە دەچێتە سەر ئیسمال بەو شێوازەی دەیناسی و ئەگەر هاتوو شەدە بە دووی لامەکەی داهاتبوو لامەکە سکونی لەسەر نییە هەر بە ڕسمی قورئانی بیناسەوە دەبێتە شەمسی و قەمەری و هەروە بابەتێکی ترمان هەیە لامەکمانەیە بۆ نمونە لە ناوەڕاستی کەلیمات دێ جا لە ناوەڕاستی وشەی ئەگەر هات لە ناوەڕاستی وشەی ئەگە هات لام لە ناوەڕاستی کەلیمە هەم دەچێتە سەر ئیسمان هەم دەچێتە سەر لە قەمەرێکە بۆ نمونە والجبال أوتادا والجبال لامەکە دەخوێنێتەوە وال جبال. والقمر لەوێ دەخوێندێتەوە والقمر لەوێ دەخوێندێتەوە مادەم سکونی لەسەر هات دەخوێندرێتەوە یاخود اقتربت الساعة وانشق القمر وانشق القمر دەخوێندرێت لۆ چونکە لامەکە سکونی لەسەرە القرية القرية فالحاملات فال کەواتە لێو نمونانە لامەکە دەخوێن ئێستا تطبیقاتی دەکەین ان شاء الله سوڕەتێک دەیەنینەوە تطبیقات لەسەر لامی شەمسی و قەمەری دەکەین بۆ ئەوەی زیاتر ئاشنایەتی لامی شەمسی و لامی قەمەری بین ان شاء الله دەکەینە کرداری جا بابەتێکی ترمانەیە ناوەڕاستی وشە جا وشە بێت یان ئیسم بێت یان فعل بێت وەردەگرێت ألسنتكم وجعلنا ئەو لامە ال لە ناوەڕاستە هاتیە ألسنتكم وجعلنا اسم و فعل یان ئەوەتە بۆ نمونە حاڵەتەشکەمانەیە لە کۆتایی وشە جاوێ هەم فعلە هەم حرفە لە کۆتایی وشە دێ ئەو جەزا هەندێک حاڵەتمانەیە دەخوێندرێتەوە سا بل أنتم بل لام هاتیە بل أنتم بەڵام لێرەدا ئیدغاممانەیە لام لە حاڵەتی ئیدغامی لە قورئانی سکونی لەسەر نەکردیە سکونی لەسەر نەکردیە هل لكم هل ئیدغام کرا لام گەشتە لامی ئەوە ئیدغامی متماثلینە یان لێرە مەخارجان لە یەکتری نێزیکە بەر ربكم بەر لامەکە سکون لەسەر نەکردە بەڵام هەر دەخوێندرێتەوە وەکو ئیدغامەکی دەخوێندرێت ئێستا گەر ڕاوەستی کوڕا دۆستی بل وەقفت کرد هل وقل وقل جاء الحق وزهق الباطل وقل ربي لە کاتی ڕۆیشتنێ چی لێ دێ و قل ربي کەواتە بەڵام لە کاتی وەستانی لامەکە چی لێ دێ وقل دەبینێتەوە بەڵام ئەوە حاڵەتی ئیدغاممان هەیە جا بەم شێوازەی لام هەم لە سەرەتای کەلیمەدا دێت هەم لە ناوەڕاستی کەلیمە هەم لە بیدایەتی کەلیمە بۆ نمونە هەروە بە تایبەتی لەسەر ئیسمان ئەوەی کەوا زۆر دووبارە دەبێتەوە و تەڵەبە لێی هەڵە دەکات لامی شەمسی و قەمەریە لە کاتی خوێندنەوەی بۆنە بسم الله الرحمن الرحیم ئەلف و لامی الرحمن الرحیم ناخوێندێتەوە لەو چونکە ئەلف و لامەکە چیە ئەلف و لامێکی شەمسیان قەمەریە شەمسیە کەواتە نەخیندرێتەوە شەمسیە ئەگەر خیندراوە لۆ چکە لە وشەی قەمەر دەخوێندێتەوە القمر. بەڵام لە وشەی شەمس ناخوێندرێتەوە. بچینە سەر بابەتێکی کرداری بۆ ئەوەی زیاتر لەو بابەتەی تێبگەین. تەڵەبە هێ سەرەتایەتی بۆ من یەکەم جارە بابەتانە دەخوێنی لەوانە لەسەری قورس بی، بەڵام کاتێک کە لاپەڕکی قورئانی کردەوە ئێستا مامۆستا من لەوەی تێدەگەم. ئێستا ئەوەرە بزانم کامە شەمسیە کامە قەمەریە کامە ئەگەر ئیدغامی تێدا بکرێ ئیدغامی تێدا نەکرێ با بزانین چۆن. بسم الله الرحمن الرحیم والمرسلات عرفا. ئێستا ئەلف و لامەکمانی لێرە لە بابەتی کردارەکەی ئێستا بۆ منە سوورەتی مرسلاتمان هیناوە تطبیقاتی دەکەین لەسەر لامەکەی بزانین ئایا لام لێرە والمرسلات عرفا لامەکمانەی لێرە ئێستا ئەوە لامی شەمسی یان قەمەری؟ کەواتە لامی بۆ نمونە قەمەری لۆ چونکە سکونی لەسەر هەر بۆی بیناسەوە سکونی لەسرە و یەکسەر چۆن دەخوێنێ وەل واوەکە والمرسلات عرفا کەواتە لێرە خوێنە نارێ بۆ نمونە برێ وەڵاوە لامی شەمسیە نابی ئێستا بۆ منە لێرە فل عاصفات عصفا ئەلف لامەکە شەمسیان قەمەریە ئەو لامە قەمەریە کو زانیمان قەمەریە چکە مامۆستا سکونی لەسەر بۆی ناچۆ شەدە لە دوی نهاتە بۆی بیناسیۆکسە دەخوێندێتەوە فالعاصفات عصفا فالعاص صفەتی بینێشی بدەنێ نەبتە فالعاص فلا فلا نا فل تۆزێک لەسەری ببینەوە فالعاصفات عصفا ئەو جارە والناشرات نشرا لێرە چی دیدی لامەکە مادەم شەدە لە دوی لامەکەی هاتێ و لامەکە سکون لەسرە سکون لەسەر هاتێ ئەگەر سکون لەسەر نهات بگوتمان دەبتە شەمسیان قەمەری کەواتە ئەلف و لامە چی شەمسیە والناشرات وان لۆ چونکە نونەکە غونەی ئەکمەل ما تەکونە غونەیە شەدەدارە نونەکە دوو حرەکە لەسەری دەمینینەوە یەکسەر لە واوەکەی لە بۆ سەر نونەکەی وەن وەن کەواتە ئەلف و لامەکە چ بوو؟ وەن هەر بوونی نەبوو یعنی نەخوێندراوە وەن ناشرات نشرا نش را صفەتی چیە بوشی؟ تەفەشی یعنی بڵاوبوونەوە والناشرات نشرا مەدی عوەضیشمان هەیە فالفارقات فرقا ئەدی لامەکە لێرە چییە فل ئەلف لامەکە ئەلف لامەکە ئەلف لامە چی چیە قەمەرێ لۆ چونکە سکونی لەسەر شەدەی لە دوو ناتە لە ئەبغی حەجەکە لەوێ فالفارقات فرقا فائی بە دووداتە کەواتە لە قەمەرەیەکانە بەو شێوازە بیناس فالملقیات ذکرا ئەلف لامەکەی چیە فل دەخوێندرێتەوە لۆ قەمەریە فالملقیات ذکرا مەدی عوضمانە دوو حەرەکە ئاگادار بە فالملقیات ئاگاداری ئەو ئەلفەش بە مەدی طبیعیە عذرا ئەو نذرا صفەتی ذالەکە ئاگادار بین إنما توعدون لواقع عەینەکە سیفەتی بینیە لواقع نەبتە لواقع نە ئاگدار بە تۆزێک خۆتی لۆ مەماندی کە ئێستا ئەو ئاەتە چێ لەمان دەخینتەوە فإذا فإذا النجوم طمست. ئا باشە ئەلف و لامەکە خوێندراوە یان نەخوێندراوە؟ یەکسەر فإذا یەکسەر ڕاستە و خۆ فإذا لۆ چونکە ئەلف و لامەکە سکونی لەسەر نیە شەدەی لە دوو هاتیە ئەلف و لامە چی قەمەریە یاخود شەمسیە شەمسیە فإذا النجوم طو ئاگاداری بە طو طمست هەمسی تاء تامان باس کردیە وەنیە کەواتە دەبێ سەوانە بزان طمست بزر بوو بە دیاری بێخە هەمسە بە تایبەتی ئەگەر هاتوو سکوون بوو و واضح طمست ئێستا وإذا یەکسەر ڕاستەوخۆ لە ئەلفونامەکەی مەخوێنەوە لە فەتحەی ذالەکەی وإذا وإذا هەمسی بدە سینەکەی وإذا السماء فرجت یەکسەر مەدەکمان هەیە چوار حەرەکەی فرجت هەمسمانەی لێرە کەواتە ئاگاداری ئەو ملاحەزانە بین وإذا السماء ئێستا خەڵکشمان باس کردی دەسەکمان خوێندی گوتمان ئەگەر. مەدی بوو هەمزەی بەدوودا هات پێویستە چ بکەین؟ ئێ متصلە. پێویستە یاسایشکە تطبیق کەین لەسەوی پێی دەوترێ یاسای النبر. النبر. وإذا السماء ئەگەر ڕاوەستی وەقف بکەین بەڵام ئەگە بڕۆین سەماء ئاگادار بین دیسان ئەلف لامەکەمان لێرە وإذا الجبال وإذا الجبال نسفت چییە ئەلف لامەکە سکونی لەسەرە یاوەتا ئێستا وإذا لێرە گۆتمان چ وإذا وإذا لەبەر ئەوەی ئەلف و لامەکە ناخوێنراوە لێرە بەڵام لێرە دەخوێندرێتەوە لۆ جبال سکونی لەسەر لامەکە وإذا الجبال نسفت نسفت هەمسی تاکە وإذا الرسل دیسان لێرە ئەلف و لامەکە دەخوێندرێتەوە یان ناخوێندرێتەوە ناخوێندرێتەوە وإذا لۆ شەدە هاتێ سکونی لەسەر نییە کەواتە یەکسەر وإذا الرسل أقتت أقتت لأي يوم أجلت ليوم چێ لێرە دەخوێندرێتەوە لۆ چونکە الفصل سکون لەسەر شەدەی لە دوو ناتە بۆ بی دەیناسیەوە ليوم چی؟ تەڵەبە لێرە معدل مادەم سکون سکون لەسەری وەستا زۆر زەحمەتە فصل قڵەکی قوت دەدا حەقی ناداتێ ليوم الفصل فص صادەکە بە قەڵەوی صفەتەکانی تطبیق وە لامیش صفەتی خۆی هەیە صفەتی بینی هەیە ئاگادار بین بزر نەبین ليوم الفصل بە دیاری بێخە لامەکە وما أدراك وما مدمانەی لێرە ئەد قەلقەلەمانە أدراك ما يوم ال يوم ال ها ضمە یەکسەر لە بۆ لامەکەی لۆ لە بۆ لامەکەی چونکە لامەکە دەخوێندرێتەوە شەدەی لە دوو ناتە يوم الفصل ويلوي چ یاسایەکمانێ لێرە ويلوي ئیدغاممانێ ويلوي يومئذ يومئذ سكونها للمكذبين ألم نهلك ئاگادار بە دەخوێندرێتەوە ئەوەلین ئێستا گوتمان واوە شەدەمان هەبی یاسای نەبڕی تێدا ألم نهلك الأولين ئەو ئەو تۆزێک لێدانەشی هەبی ثم نتبعهم الألف لامەکە دەخوێندرێتەوە لۆ چونکە سکوونی سەرە نتبعهم الآخرين كذلك نفعل حرفی فاء همسە بال ئەلف و لامەکە دەخوێندرێتەوە لێرە بیل نەرێ وەڵا مامۆستاوە ناخوێندرێتەوە لۆ چونکە ئەلفەکە ئەلف و لامەکە ئەو باە یەکسەر ناخوێنەوە نا دەخوێندرێتەوە ئاگداری کەسرەکەش بین بیل مجرمین ئەو ئەگەر بێت و بوەستین لەو ئاەتانە کاتێک کە کۆتای ئاەتان دەبتە مەدی عارض للسکون. مەدی عارض للسکون یعنی دوو چوار شەش. چۆن ڕاوەستین ئێستا بۆ نمونە یەک لەو ئاەتانە كذلك نفعل بالمج نفعل بالمجرمين. بالمجرمين. بە چواری و بە شەشیش دەتوانین كذلك نفعل بالمجرمين. دوو چوار شەش بەڵام هەمووی بێک شێواز هەمووی بێک شێواز یان بە دوو ڕاوەستا لە مەدی عارض لە سکونەکان یان بە چوار ڕاوەستا یاخود بە شەشی. نابی وەڵا ئێستا لێرە برێ ئەلەم نهلک الأولین بە دووی بەڵام لە ئاەتی هەژدە لێرە برێ كذلك نفعل بالمجرمين. یعنی لێک دوو ئاەتی تو ئەوها بەدلکەی بکرێ دوو چوار شەش نا بێک شێواز بخوێنەوە. وەیلوی ئیدغاممانە يومئذ ئەلف لامەکە دەخوێنێ بۆ نمونە للمكذبين. جا ئەم شێوازە لە سوورەتی مورسەلات زیاتر تەرکیزمان خستە سەر بابەتی ئەلف و لامەکان و ئەو ئەلف و لامانێک کە خوێنمان گوتمان ئەلف و لامی شەمسی و قەمەری وەروە ئەو ئەلف و لامانێکەوە لە سەرەتای سوڕەتەکاندا دێت یاخود عەفوەن لە سەرەتای کەلیمە یاخود لە کۆتایی کەلیمە یانەوە تا ئیدغام دەکرێت یان ئیدغام ناکرێت یان دەخوێندرێتەوە بۆ ئەوەی کێشەی لامت نەمینێ. ئەم وانەیە زەبت کە و بیان ناسەوە لە بابەتی لامی شەمسی و لامی قەمەری. جا بابەتێکی ئاسان بوو ئێوەش تەدوانن تەطبیقن هەر سوڕەتێک لەو سوڕەتانە بێنە ئاەتێک بێنە تەطبیقی لەسەر بکە دیاری کە بزانە ئایا ئەلفولامەکە شەمسیە یان قەمەریە لەو ئەلفولامانە دەخوێندرێتەوە یاخود ناخوێندرێتەوە. جا هیوادارم توانیبێتم سوودێکم بە ئێوە گەیاندبێت لەم وانەیەشدا بەخواتان دەسپێرین. السلام علیکم ورحمة اللە وبرکاته.